کارێکی زۆر باشە و زۆر گرنگە لە کاتی خۆیتی ئەگەن نەڵێم درەنگە من لە چەند دیمانەیەک لەوە پێش هەمیشە باسی ئەوم کردووکە ئێمە هەر کاتێک بەیەکەوە بین یەکگرتوو بین شاکاری زۆر گەورەمان ئەنجامداوە هەر کاتێک ناکۆک بوو بین زەرەری زۆر گەورەمان لە خۆمان و لە میلەتەکەماندا و ئێمە دەمێکە بەیەکەوە ئیشەکەین والکەمال لیلا هەر یەکە بە قەدەر بە ئەندازەی خۆی کەم و کوڕی هەیە بەڵام ئەگەر ئێمە ئامادە نەبین لە هەرێمێکی ئاوا ئامانج بۆ بەشێکی زۆر لە نایارەکانی کارەشەی لێ دەکەن لە کەم و کوڕی خۆمان یەکتری نەبوورین و یەک ڕێزی تاخیر نەکەین ئێ چەند توانین بەپیش دابین و داخوازیەکانی خەڵکانمان جێبەجێ دەکەین و ئەو شتانی کە ئەمڕۆ لە بەغدا ئەوەی پەیوەندی بە پێگەی هێزا ئەمنیەکانمانە ئەوەی پەیوەندی بە یاسای بوجەوە هەیە ئەوەی پەیوەندی بە تەعاملی وەزارەتی مالیە لە گارێمی کوردستانە وە ئیلە ئاخری ئەمانە هەمووی لە ئەنجامی ناکۆچیەکانی خۆمان دێ چونکە پارتی کە دەڕوا بۆ بەغدا بەشێکی کۆبوونەوەکانی لە دژی یەکێتیە یەکێتی کە دەڕوا بۆ بەغدا بەشێکی کۆبوونەوەکانی لە دژی پارتیە هەردووکمان پێی قورس نابین بە عەکسەوە عەکسەکەیە بۆیەم پێم وایە هەولی ئەوە بدەین ئەوە گواز لێ بینین ئێمە بەڵکو ئێمە لە ئێستا بودجەیەکی سێ ساڵە بڕیاری لەسەر دراوە ئەو بودجەیە ئێمە داخوازی ئەومان هەبوو هەمیشە وتمانە وڵاتی ئێمە بەرەو پێشکەوتن دەڕوا ئێمە لە قۆناغی مساعداتی ئینسانی دەرباز وینە ئێستا پێویستە قۆناغی تەتویر و پێشخستن و استراتیجی دەست پێ بکە ئەم هەنگاوی ئێستا بۆ بەیەکەوە بۆ بەغدا سەرکەوتنێکی گەورەیە خەڵک خۆشحاڵە پێی چێشەکان چارەسەر دەبن تەسەور نەکەین هەمووی بەیەک کۆبوونەوە چارەسەر دەبی بەڵام سەرەتایەکی باشە من پێم وایە ئەم بەیەکەوەی با سەردانێکی تورکیاش بکەن با سەردانێکی ئێرانیش بکەن بۆ جێیتریش سەردان بکەن لە ئەوروپا لە جێیە ئەوە خۆی لە خۆیدا پێویستی بە جێرانەوەی متمانەی دۆستەکانمانە بۆ ئێمە چونکە هەم دۆستەکانمان هەم خۆمان هەم جیرانەکانمان کەمەک بێئومێد بوونە لە ئێمە و کلیلی ئەو دەرگای بێئومێدی بۆ جێرانەوەی ئومێد ئەو بەیەکەوەیە